شوکت ملا اسماعیل حسن لارکوتی 22 چواری سالی 1937 لا شاری سلیمانی گرکی گوی جل دایگ بو خندنی سرطایی و ناواندی و دواناواندی لهمان شار تواو کردو لا سالی 1957 لا کولیجی پولیز لا شاری بغداد ور جیراو لا سالی 1960 تواوی کردو بو با افسر لهیزی پولیسی گرک دویتی پربونی سیمانگ بسر برپابونی شورشی ایلول لروجی حوتی دوانزی سالی 1961 چوت ریزی هیزی پیشمرگا لبارگای ملا مصطفى بارزانیو دوی در روش یکم بنکی بیتلی گروکی سر ببارگای بارزانی بناوی آراس و دامزرندو لو کاتوا بوا بلی پرسراوی گشتی دزگای بیتلی شورش لحاوینی سالی 1962 دا یکم شفری با بارگای بارزانیو هیزکانی پیشمرگی کردستانو پارتی دیموکراتی کردستان داناوا لا سرطای سالی 1961 و پسپاری تواوی نشانداوه لا بواری شیکردنوی شیفری سرجم هیزا چکدارکانو دامو دزگاکانی سر بر رژیم عراق با سودی شورش لدوی رکوت نامه آزاری سالی 1907 کراب فرمانده فوجی 5 حرس حدودی سر بر شورشو لهمان که دا فرمانده هیزی کرکوکی پیس پیردره لدوی نسکوی سالی 1975 دور خراوتا و با شاری ساماو لخواروی عراقو لبه بمبستی خزمت کردنی نتوی کرد دستی داوتا فرهنگدانان بزمانی کردی انگلیزی، انگلیزی کردی، کردی کردی و بمکارو خوی سرقال کردو دوی راپاری نکی سال 1991 گراوتا و سرکارو بپلی لیوی پولیس دامزراو لسال 1994 لسر داوی خوی خاننشین کراو چوتا ولاتی المانیا و استلوی جنشینه بینران و بیسران رودا و سلاوتان لیبیت خوشحالین لالقیشی دیکی برنامه پنجمو لگلیوی خوشویز دین. لبرنامه امجاره من دا میوانداری ماموستا شوکت ملا اسماعیل من کردوا که ایچی که لپیجمرگ دیرینکانی شورشی ایلول و ایچی که او خوی دزگای بیتلی شورشی ایلولی دامزرندو و ایچی که بلوانهی که ببردوامی در سال 1961 تا 75 زور نزیک بوا لسروگ مصطفى بارزانی و لم دیداره من دا چند لحپره لجیانی ماموسا حالا دینو ماموسا بخیر بی بو برنامه پنجمور زور سپاسی جناب دکم زور سپاس دکم ماموسا جن اگر با کورتیش بی حضا کم باسی سردمی منعالی من بوب که بطایبتی باسی بنا مالکتان و من نام شوکتی مل اسمایل و ناسروم بله بله هم بپی کنیو ناس ناما شوکتی اسماعیل آقای حاجی حسن آقای سلیم آقا با او با پیری من خلقی شاری سلیمانین بله. من لگرچی سامن کران لدائیگ بوم لبیسودوی چواری نوسو سی و حوت یو هل سلیمانی دستان کن بخویندن او کاتا خویندن چون بو چون حجره یا خود قطاب خانه ها بو من پیشوی پسیم بو قطاب خانه او دوری پینششمانی لحجره خونوما بله جزی اما و تبارک و آوانه و لگل الف و بی خونه بلام دواتر چوم قطاب خانه سرطایی لگوژه کوران سلیمانی نواندی و دو نواندیش هر لسلیمانی تاوم کردو او کاتانه تنها یک قطاب خانه دو نواندی هبو بله لهمو سلیمانیه دواتر دوی چند ساله قطاب خانه شتری دو نواندی کرایوانه ما مسایو بو خویندن رو کنه بغا بو چی او بغا تن حل بشه خود تن حل تام جاری خود لبر او بو که کلیه نبود خود کالج وشتیوانه بو کاته او کاتانه تنها لا بغا کلیه و زنکو هبو زنکوی بغا تنها زنکو بو بله که هبو لهمو عراقا لهما کاته بو دوسه کلیه تر عراقم تقدیم کرده و پیشکش کرده بو که بو در معلمین عالیان پیوت کلی آداب و علوم و قسمی انگلیسی بله لا همویان ور جیرم بله به نسبت آداب و علوم و او کاتا در معلمین عالیه بشی ناخویان نبو با حوانه و امن آشانه مجبور ناچار لناچاریه بو کواتا لناچاریه چون کلی شرطه بله که بدل منه بو من خواهم حزمه که لو یکی لو کلیانه بشی انگلیسی بخوانم بله
ما مسا اگر باسی اوکات سالی 57 اوانا باسی واکری که آماده شی کرا لناو سپای او لناو چوزانم کلی عسکری کانا بو شورشی چوزی تموزی خود اوی که عبدالکریم قاسم هاته سر حکم و افسرانی آزاد و امانه ایوه پیوندی تان هبو پیوندید به حزب وشتی و او هبو تو اوکاتا من سرتای گنجیما که لدو نواندی بوم بله لانجیری حزب شوئی بوم بله و لبغاش هر لانجیریان بوم با نهانی طبعا پیش شورشی چواردی تموز بله سردمی رژیمی پاشایتیا او کاتانا با اشکرا هیچ چی تو نکرا که بلی جمو جوله که لناو سپا یا لناو شرطا بله بلام اوی که یه تو یادم من او کاتانا که لبخابو پنجاو حوت زوایشی خوم افسر بو لگل وازور جار افسرانی ترم ابینی وكو علي خاله خالك سامو كرانا او بله. او ماويا تقريبا دو هفته بيش او شورشي شاردي تموز برپابيا او اجازه شي رخصتي شي درش خياني ور گرتبو لا اوتيل بو لا لا ميداني بيالن لا بخبر لا زيك وزارتي بله. برگريوانه دو تركه شورشه كبر پابو بو ما درکو که او بجداره لو شورشا یکی که لأفسرانی ازادی خواست که بیان او ضباط الاحرار بله اکوات ایو بلین لناو ریزکان حزبی شویعی ایو چالاشی تانه بو یا خود بنهینی کارتانه که دوکاته لناو بلین شورتا یا پولیس حتا سردمی جمهوری که عبدالکریم قاسم از سر حکم بله. اما چالاکی ما زور نهینی بو زور کمیش بو چونکه او وقتان چاو دیری و امروشانه ها بو زور کس یعنی زور او پری نهینی وانه چالاکیانه بو بله. زیادتر مثلا دو کس کو بونو یا سه کس نشوشی و من وره گرتو دوائی او کاتانش او امکانتانه نبو که با رانیا جمعه جی زور چاپ کن اما باید با دست نوز بمان نوسی ایوانی هر کسا دو نسخه سی نسخه بلای کن آنه بله ای لکه شورشی چوانده تموز دروز بو یعنی سردمشی نوی تکایه و بله او کاته ایو هر بردوام بون لوی که کاری بلین شورتی بلین بریو بلی وزانم بش یکیش بوی تو او کاته کاری سیاسی تان هر کرد دوری مثلا پارتی چی بود لگل حزبی شوی او کاتا بطایبتی تو هل بغابی او کاتا یعن؟ بله او کاتا من لبغابم ل پولی دو همه بود لپولی سی کولیجی پولیز بود لبغا بله من لبه با اعتباری که پیونی ما بود لگل حزبی شوی ایا بوم با سروچی لجنه پارزگاری کمر بله لجنة الدفاع عن الجمهورية بله رخراوي بو سر به حزب شيوعي بو من بر پرس من باشكرا بو يعني بله باشكرا من لي پرسراوي كولجي پوليس و مدارس شرطة ام بي اوت بله پيوني يا راسخوم لقل عبد اللطيف حاج وبراي عزيز الحاج اندامي لجنة مركزي حزب الشيوعي بله ناحية سياسية وانيا وناحية عسكريش بيوانين با بروبري بوليسي قشتي بغاوهو افسريشي عسكري بو بلام بو با مدير الشرطي همو بغا بله باش ايوا چاو ايشاكتان چي بو يعني پاریزگاری کمر تا نکرد یا خود بله بناو با یعنی مثلا بله کالجی اما ول مدارس شرطا کسانی هبون او کاتا پیاروزن قومی عرب بله یا ناصری اما چاودری او نه معنا کرد دوای ما و یک فرمان ما بو هات ل حزب شیوعی و نه که همو افسر کانو او خطاب یعنی که چالاکن
و دیجی کومار و دیجی عبدالکریم خاسم قساکن همویان بگرین بله ایتر اما همویان من راپیوت کرد دوانزه افسر بو لگل کومال قطابیش بن ما کردن نرمان بو حبسخانه هبو پیانو خلف السده بله جا اوانا دوائی که درچون لو کلی شرطو یا خوبلی افسرکانیش بربون لفایل کما لیر لإداری محلی سلیمانی لپارزگای سلیمانی لفایل کما راپورتی دوانزه لوانی تیایا که من دجی خطابیان و افسرانی قومی عربی بوم هر لو کاتوانی من بلاک لیست کرام لیستی رشا به نسبت حزبی باسوانی حتا دوکاتی شورشی ایلولیش با همون نوعه زایم ما مسباسی او جکین بلا ما گباسی تو باسی او که یک جگری بریوبری پولیس بوی لحیزه چی گروگ دوائی بله اما نه پیانه اوتن اوی که قوی سیار وانیه بله خوی بازم قوی سیاره لناو خلق یعنی ناو بانگشی باشی انیه خلق با چوزانم با تندو تیجو بخراب باسی انا او وای چونی بله راسته نک هر قوی سیار بلکو تنانت پولیسیش حتا کسانی که بله خلق سلمانی او برای خود اگر پولیسیش بی پولیسیش بی بیا برلیس خوشویز نبون بطابتی خوی سیار اوان برپرسیار بون لکجان نوی خو پیشان دان که وقتانا حزبی شویعی بله. و پارتیش پارتو تحرریان پیوت که خو پیشان نکرد اما انا برپرسیار بون لوی که بلاویان پیب کن بله. و اگر لدروی شاریش نو از جمجول چی چگاری هبوه خوی سیار نلرد و نمونه مثلا سلمانی خوی پیزه هبو بله. و بس پیانو چتا بلام لاختا اوان دجی رژیم کبون بله وانا بیا کبلی چتا گری وشتیواب کنو خلق بروتین و خلق روت کنو امانا بله ولا دوائش او بو که سرک ملام سوا برزانی برزانی بجهشتو وقتی عبدالکریم خاسم باش خوی شش کس چون شاخی پیرسو دوائی اوانی که لروسی علاقل اوابون برا پیون دیا پیو شونکانی خوان بزی هشتو حتی بلای سرک برزنی بله باشه ما مساقه باز تو تا کی پیون دی لگل حزبی شوی یه همون بردوام وکو حزبی بله من که لبخابم افسر بوم پیون دی بهیزم ها بود لگل حزبی شویه بله هم که جمهوری کردایتی و امانه لو شاخ و داخکان پیا بو به تابتی که ملا مصفا شو شاخ حزبی شویه لخطا زور سرزنیشانه که اما حرکه چی استعماری و اخطائی و رجعی و زدی اصلاحی زراعی و شویه من با زور ناراحته بوم و قرار ما ایتر پیونیان پیون نکم بله و پیونی خوم بری قرار ما که بسیم درو هر کاتیک هلی کم بو هل سور را پیونیان پیو بکم بو هنی که چگارنو لدرو لشاخ لدرو هن بله او هلکی او هل المرخصا ایشان لبخابو زور ایواران چون چایخانه دانش پیانو گهوت برازیلیه بله چایخانه چی رکوپیک بو مستوی چی رکوپیک بو تنها افسران و متخورانی پا بلند لیوی دانیشن بله دانیشن زمان لیوی برادر یکم هبو مصطفی سلیمان بله که دوی بو برو بری کارگی شکر سلیمانی همو ایواره یکتری من ابینی او پارتی بو و هنده لاندامانی رجی نوخوشینی پارتی لبقا خواه شارد بو که عبدالرحمن زبیحی و خواه ازانم خواه خوش بو که نوری شاویسیش جا با که مصطفی سلیمان مود من نیازم هیک و فوجه که من اروا بو شری کرد نیازم هیک لفرصتی که
پەیوەندیان پیوە بکەم. ئیتر ئەو نامەیەکی بۆ گرتم لە عەبدوڕەحمان زەبیحی. عەبدوڕەحمان زەبیحی ئەو کاتە ئەندامی کۆمیتی ناوەندی وشتی ناوەندی بوو بەڵێ خۆی خەڵکی کوردستانی ڕۆژهەڵاتە ڕاستە کاغزەکەش ئاراستەی خوا لە خۆش بوو علی ئەسکەری کرابوو بە ناوی شاڵاوەوە ناوەنێنەکەی شاڵاو بوو لەسەر نامەیەکی پچوو بۆ کوچکلێتێک بەڵێ ئەوم لەگەڵ خۆما هەڵگرت کە فەوجەکەمان ئەو کاتە علی ئەسکەری لە بادی بەرپرسی لەگەڵ سەرۆک بەرزانی بەڵێ لە بادینان لە بادینان بەڵێ لە مەتقی زاویتە بوون ئەو کات ئەوان شاخی سەری سەنام و کەمەکای پیاڵێن لەوێ بوون بەڵێ فەوجەکەی ئێمە کە بەرەو ئەو شوێنانە ڕێشت ئێمە تووشی وەکۆڵێ ئیتر شەڕ بووین لەگەڵ پێشمەرگە لەگەڵ پێشمەرگە بەڵێ فەسیلەکەی من بەسەر شاخێک و پیانەوە و چیای سەنام بارگە کەشمان لە قەسرەوە کابوو پیانەوە قەسری مەلیک فەیسەڵ فەیسەڵی دووهەم لەوێ قەسریجی هەبوو هەروە لە سەرسەنیش قەسریجی هەبوو ئەوە بارگە ئێمە بوو من لەسەر شاخەکە بووم لەگەڵ فەسیلەکەی خۆمە تەقریبەن هەشتا بە ئیسلاح جاشیشم لەگەڵاوە بەڵێ مامۆستا بە مادام باسی جاشت کردڵێ ئەو وشەی جاشە لە چیەوە هاتی وازام تۆ لە کتێبێکتا باسی ئەوت کردووە کە وشەی جاش چۆن هاتووە و چۆن هاتە ناو زمانی کوردی و لە کاتی ڕژێمی پاشایەتیە بەڵێ بۆ بەرهەڵستی ئەو چەگارانەی کە شاخوداخ بوون وکو خولە پیزۆ ئەمانە کەسانێکی سیڤیلیان وەرگرت بە پۆلیس بەڵام جلی پۆلیسیان لەبەرانەبوو شەڕواڵ و مەراخانی تەنها سدارەکەیان نەجمەی ئەو ئەسێری ئەو کاتەی پیوە بوو ئیتر فیشەکانیشیان ئەبەست ئەمانە پیانەوتن جاش پۆلیس جاش پۆلیس نە پۆلیسن نە جاشیش ئەمە چی ئەو ناوی لێ نابوون خەڵک بەڵام میلێت ئەو ناوی لێ نابوون بەڵام وەختی ئێمە لە مەتەقەی بادینان بووین لە شاخی پێرز بووین ئەو کاتانە ژمارەیەشی زۆر پۆلیس هاتن ناو شۆڕشەوە بۆ نمونە ڕەحمانی سەیعەلی باخچە خۆی و هەموو پۆلیسەکانی کە لەگەڵ یابوو لە مەرکزێکی گەورەی زاخۆ هەموو چوبنە ناو شۆڕشەوە لێ بەڵێ خوا لە خۆشبووە ڕەحمانی سەیعەلی باخچە ئەفسەر بوو ئەفسەری پۆلیس بوو کابرایەکی یعنی زۆر لێهاتوو بوو قسە خۆش بوو شامەشانی بەرزانەکان ئەچووە شەڕوانێ و دوایەوە جارێکیان بە فەرمانی سەرۆک بەرزانی من و ئەو ئەلی ئەسکەری و ئەشرەف ئامێدی چوون بۆ مەتەقەی گولی و سندی و ئەو شوێنانە تفەنگی کۆن کۆ بکەینەوە بیکرین یا بە پارە یا بە هیمەت بۆ شۆڕش چونکە چەک و شتمان زۆر زۆر کەم بوو جا ئەتر مەلەمسفا کە بینی ئەڕوێنە چوونە هەر ناوچەیەک مەخفەری شورتەکان بێ قەید و شەرت هاتنە ناومانەوە ئەهاتن زۆریان یعنی خواخوان بوو تەقان لێ بکری و بۆ ئەوەی تەسلی بن تر ڕۆژێکیان من دانیشوم برزکەشتیوام سەرۆک بەرزانی فەرمووی وەڵا لەمە و لا ئێمە حەق نییە بڵین جاش پۆلیس با ئەو پۆلیسە لابەرین چووکە ئەمە دەورەپشتی خۆم هەمووی پۆلیسن و خەڵخانەکەن کە ئەمە پێستمان بە چەکی ئەوان هەیە پێستمان بە یارمەتی ئەوان هەیە هەر پیانەڵێن با پیان بڵێن جاش بەڵێ ئیتر لە برسەکانە هەر بە ناوی جاشەوە باسەکران بەڵێ زۆر باشە ئەی مامۆساشەو کە تۆ کەی چوویتە ناو شۆڕشەوە ینی بڕیارت دا خۆت سۆتفە تێکەوتی یا چۆن بوو کە چوویتە ناو شۆڕشەوە وەکو پێشتر ئەرزم کردی ئەو نامەیان پێ بوو کە وەختێ من لەو لەگەڵ فەسیلەکەی خۆمەوە ئەو ژمارە جاشانەی کە لەگەڵ مابوون لە چیای سەنام بەڵێ کە ڕوانێ بەسەر خەسری پاشای مەلیک فەیسەڵی دووهەم بوو بە تەقە لە سەرمان
ئەمەش تازە گەشتبوونە شوێنی خۆمان مانی دوانزەش بوو باران ئەباری یاتاق و پاڵتۆ و پێویستیەکانی خۆمان هەمووی لە خوارەوە بوو من یەک دوو پۆلیسی چاوەکو و ڕێکوپێکم ناردە خوارەوەانە کە لێوە لەگەڵ مەفرزەیەکە شتەکانمان بۆ بێن ئەوەی کە پێڵێن ئافەش لە هێن ئیسلاحینە یاتاقێکە ئێتر هەموو شتێکی ئەو پێویستی ئەو کەسەی تایە لە ڕێگا پێشمەگە تەقان لێکردن گەڕانەوانە وەکو کە گەڕانەوانێ ئەم جارە بەرەو تاریشی ئەڕشت بەرەو یعنی ئەوە ڕشت کە جەماعەت هیلاک بوون چونکە بارانی لیا بوون بانێکی نانی بەیانیمان نەخوارد بوو لە ڕێگەوە کاتووی ناینیۆڕە نەخرا بوو ناچارمە خۆم لەگەڵ چوار پێنجەکە چوومە خوارەوانێ گەشتمە بارەکەی فەوجەکەمان ئامیرەکەمان لەوێ بوو نای ڕوکنە دین ئەحمەد بوو ترکە منی بینی سەرسان بوو وتی ئەوە تەقێ و لە هەموو لایەکەەوە تۆ چۆن هاتوویتە خوارە و فەسیلەکە بەجێش وتم هاتووم ئەو جلو بەرگشتانە پاڵتۆ و بازێ خواردە مەنیەوەمانە گەر هەبێ ئەوختانە مەعلەبات توشتی باش ئەێرایە کە بی بەمەتی تۆ بڕۆ من خۆمێنێرم منی ژۆک و گەنجێک ئەنی کە لە ئەسکەری و لە شورتا شتیوان نابێ وتم ناڕۆم من خۆم لەگەڵ خۆمە ئەبێ شانە بەرم وتی من پێداڵم تۆ بڕۆ منێنێرم وتم ناڕۆم خۆمی بە باڵی دەبڕۆ لەو ژوورە دانیشە دەکە چوومە ژوورێکەوە چۆڵ بوو تەواشام کرد ئێستێ چوار یا ساڵی بەسەرمەوە داناو لەویا یەکسەر ئەمری دەرکرد کە من بە بەندکراوی بمێرن بۆ دوهۆک لەوێشەوە بۆ مووسڵ و بۆ بەغا بۆ لێپرسینەوە کە من سەرپێچیم کردووە منی سواری لۆریە کرد ئەو لۆریانەی لەگەڵ ماوە 45 لۆری بوو هەمووی هینی ئەهالی بوو ئەوەختە شورتە کەمی هەبوو خۆیستیارە نامووی دە دوانزە لۆری هەبوو ئێمە ئەوانی تر لە ناو دهۆکە بە ئەوەی کاڵێ سوغڕەیەخۆ بە زۆر سوغرە و بەڵام پارشیان ئا لەگەڵمانە بوو منیان سواری لۆریە کرد لە پێشەوانێ ئەوەن لە تەنیش سایقێکەوە پۆلیسیشیش لە تەنیش موانێ سیانیش لە دواوە لە ناو لۆریەکە تەکە تەک کە کەوتینە ڕێگە نزیک گوندێ بووینەوە پێڵێن بادێ لێەوە تەقان لێ کردین سایقەکە ویستی پێنا بە بەنزینە ویستی خێرا بڕوە و زۆر شڵژا بۆ ڕاست و چەپەوانە و دەستم گرتم بۆ کوێچی ئێستا لەوانێ لەو لاتری شوانێ پێشمەگەی پێشمەرگە هەبێ و تەخەمان لێ بکەنەوەوانە تیاچین ڕاوەسە ڕاوەسە لایە ئیتر پێشمەرگەکان و چاوم لیان بوو خۆشمە هاتمە خوارەوە ئیشاتم بۆ کردن کە بێنە پێشەوە لەسەر خۆ هاتنە پێشەوانێ ئەوانەیە کە هاتنە پێشوانێ ئێستاش لەبیر مەویشان نای حەسەنی ستێ بوو خەڵکی بامەرنی ئەیتریشان عەبدوڕەحمان بادێ خەڵکی بادێ بوو هاتنە پێشوانێ وتم من کوردم ئەفسەری پۆلیسم وتیاوەڵا مادەم وای ئەمە پێشەکی تۆ کوژی وتم وڵا مەم کوژن من کاغزەکەم پێە بۆ ئەلیاسکەری تۆ ئەل ئەسکەریە ناسی وتم من نایناسم بەڵام لە بەقاوە نامەیەکم بۆ هێناوە بە ناوی شاڵاوە چوین بۆ دیەک لە وولاترەوانێ وەزەم لای باڵتە بوو چوینە ئەوێ ئەلی ئەسکەری و ئەشەفی لێ بۆ ئەشەف ئامێدی هیچ دایمە لەگەڵ کە ئەلی ئەسکەریا بوو وتی سەرۆک بارزانیش لێرەیە بەڵام ئێستا ناتوانین یەکسەر بچین بۆ لای ئەوانە مادەم تۆ نامە پێێ و لەیەوە بڕان پێت هەیە لە فرسەتەکە ئاچی نەخزمە سەرۆک بارزانیش ئیترەوە مایەوانێ لە ناوچەی بەرواری باڵا لە کانی ماسی بە خزمەتی سەرۆک بارزانی زۆر ئەسکەری ئاچوینە لای باشە مامۆسایەمە وچانە وەرەگرین و دوایی درێژە بە قسەکانمانەبێ بینەران و بیسەرانی خۆشەویست وچانە وەرەگرین و دێینە وڵاتان دووبارە سڵاو بە ڕێزان درێژە بە بەرنامەی پەنجە مۆرەدەین لەگەڵ مامۆسا شەوکەت مەلا ئیسماعیل دەتوانم بڵێم یەکێک لە سندوقە ڕەشەکانی شۆڕشی ئەیلولە
ماموسا باس يود كير كاتو جيشي تلاي كاك على العسكري وأوان بله بلان تو يكم جار كي جنابي ملام صفاد بيني لقل كاك علي وانا شو يقول بله بله لقل كاك علي عسكري شو بو خزمة سرق برساني لا برواري بالا بول قندي كاني ماسي بله مركزي ناحية كبو لأني وقتها بله ليه تشوين اللي لو كانت أنا وكيت يادم لا وكبلي حيوان كا قراني بيجة قراني يود بلى تقول صار برزاني حزي لا بس لا وكو حيران وشتوى أكرت بلى زور زعج باسي كاوي ساخا أكرت وباسي دني كاوي ساخا أكرت وقراني كاني پی خوش بود. پی خوش ولی مزاره چه وقتی خوشگر نیوت های کرد خائنه لیش لگورانه کنیم. بله. جا او شخص گورانه بود که منش دانش تو میگم علی اسکری ل خدمتیا. تو زبی دنگ بود ولی لذای که تو قصه کردن تجیشین که دنگ که ل خوش نیه که ابراز لیو بریوانی تر. بله. که ما که تو نقصه ل خدمتیا دانشین ویتر. كوتا قلي لا قتا لا مكتبي سياسي كون او كاتا او كاتا اما صالي شنو ما مسح شستو يك ماني دوانسي شستو يك يعني هل لو كاتا قلي هم بلا بلا وتي اسا وتي ابا لير دارش وين لما نابرسنا يعني اما برسي بيزلو بارك نارحات لجو توبو تيرا لا كاتا كابن لا برزان بوم دیکی خوان لسر روباری شینا دوائیه تو بیرم و تیلی و دانشتو بوم شو بو و تیان جماعت یک با لایتو شو بو با لایتو برو خوار ابنوانه بله من افساش و تی پیموتن او بی گمان بلای امین با لایت اشارتیم بکن با بین و سر ریا چون اگر برای خواب نو او داشتایی هموی قرولیتی باسیه بن اتر با اشارتی هم با کرده بون بلایت فرموی گشن اللہ من که بینیم عمر دا بابای او علی عبدالله و ملا عبدالله و علی حمدی و امانا هاتون او تم خیر او با او شیوی او با او و کوالی پشیوی هاتون دوای اویکا نردمن لودی و تی جلوبرجی پشت کرانه و همه قرولی تبود لکنن و اصلاح دانیشین لیستی چند در هنه و تو انو ما بریار من ناو شورش بکن بله هجده اندامی لجه مرکزی و مکتب سیاسی همو امزان کردو هر نای ملا مصفا ما بو که خوی جاره و تی هر نای من ما بو و تم جا من بو امضا کم که و هجده کس امضا تان کردو ایتر همینی نایه و تا نا یعنی تو اساسی و تا اگر من اساسم ابو پیششی بیان بزنی ما شورش بر پاپ کن وقتی تی یا نه وقتا بله و تی پیموتن چون شورش دست بیکن و تی گلی سپی و گلی زنتا و گلی زاها و گلی دینارتا و گلی دربنی خان و در بین بازیان و امانه همو اگرین و کردوسان مخصه پشتوانه ایتا عبدالکریم قاسم لبقا اروخه و تی منش پیموتو اگر نروخه ایو اوانا ارزاق و اوانا پیوستی تان هی بو او خلقه که ببرسیتی نمینه و چون کرگوان هموی اجیره اوانا چکو تقمنی تان هی که ایما شورش بکنو هر کسا چشی خوی پیوی اوانا تقمنی هی که شورش من یما اداره پیکین یا لعنتی درشی پیوندی تا به هیچ لعنتی که کرد و که تأییدیک هبید پالپشتیک هبی یا حسابی دراو سکان تان کرد و که اما همانه همو نحذی ایمن چون که لقتا که ما چون او شنانه پارتی وجودشی او توی نبود لناو دوها که هبون بلام لدره و لسپینداره هبون لمنطقه سندی سلمان سندی و امانه اوان چابو گون دوال منطقه گلی کورانی وزنم
هیچ باش نه تو بیرم. بله. لە عەشیرەتی گولی بەڵێ ئەوانە لە سەر سنووری تورکیاش کەشانیان پێوت ناوی ئەوم لەبیرە فەتاح شۆخە فەتاحینا بوو لە دێیشی تریش گۆ هەرزیان پێبوو پێوت لەوانە تەنها لە سوار پێنج شوێنە حیزبەتی بوو بەڵام عەلی ئەسکەری ئەو ماوەیە ئەنی ئەو ئیمکانیەتە هاتە دەست ئەیتوانی خۆی و لەگەڵ ئەشرەف ئامێدی ئەوە وەکۆڵ زۆر چاوەک و چالاک و ئەوانە بوو توانیان وەکۆڵ سەل لە نوێ ئەوانە کارا بکەنەوانە لە ئەو شوێنانی کە باسم کردووە تا تەنانە لە زاخۆ و دەورپشتی زاخۆ و لە شەرانش و دوایەوە لە شێخان و بەڵێ لە دەورپشتی مامۆستا تۆ جوگرافیای ئەو منتەقەیە زۆر باشە زانی چکە پێ بە یعنی هەنگاو بە هەنگاو پیان ڕۆشتوم هەرچیە دێهاتی ئەو ناوچانە هەیە لە شەرانشەوە کە لەو پەڕی زاخۆیە هەتاکو ئەگاتە دەربەن بێلولە و ئەو شوێنانە من هەمووی بە پێ چەنەها جار هاتووم چووم جارەوە لە زاخۆوە بە پێ ڕۆشتومەتەوە بۆ دیلمان بە حەوڕۆژ گەشتومەتەوە مامۆستا ژماری ئەو کاتی ئەگەر بە کورتیش بێ ژماری ئەو کاتە پێشمەرگە چەند بوو چەند پێشمەرگا بوو ئەو کاتە وەکو چەکدار ئەو بووتم لە سەرەتا سەر بەرزانی خۆی شەش کەس بوون کە چوم بۆ چێ بەس دواتر ئەو کاتێکەوە چوونە ئەو وەختی کەمە چووم ئێمە 1950 کەس بووین 1950 هەمووی دەدوانزەیەك ئەگەر تفەنی بڕنەوی کورت و بڕنەوی درێژ و ماوزەڕ و ساچمەزەن و تاپڕ و تفەنی ئینگلیزییان پێبوو ئێتر بەشی زۆریان یا خەنجەریان پێبوو یا کوتەکێکی سەرخڕی درێژ هەتا گاوانێ هاتە ناومانەوانێ ها بۆ ئەو شوێنەی کە من و ئەو ڕەحمانی سێ ئەلی باخچەی لێ بووین گاوانەکە هاتووتی منیشە بم بە پێشمەرگە ئەو وەختە ئەوان و لەشکری منیش ئێمە ناو لەشکرەوانێ ئێتر کاوڕەحمان لێ پرسی وتی ئەیتۆ چەکن نییە خەنجەرەشی شپێنێ وتی بەم گاڵەکەی خۆم هەڵا کوتمە سەر ڕەبیعە ئەوەیەوە ڕەبیعە ڕەبیەکان سەگارەکان چەچێ بۆ خۆم پایاکەم جاوا دوایی وتی من دەنجشم خۆشە توان بینبێنە لاوکوشتی سام بۆ بڵێ ئێتە کاوڕەحمان وتی دە شتێکمان بۆ بڵێ دەسخسە پەناگیۆی و ئەمانە گۆرانی هەڵا بەسەر یارەکە و کە لەبەر دەرگاکانە گامێشێ فەتسی و یعنی گامێشێ مردار بۆتەوە ڕەحمانی جوتی گامێش فەتسی و نەفەسیوە پیرسیا وتی تۆ باسی قشکاڵی لێو ئاڵێ گۆرانێکی و دووتی سێزەری ئاوێ تێنن لە ژەرگوڵا ڕەشێنن دلی گەنجان دەحەلێنن یعنی سێ کچی قەباریشی جوان ئاوەێنی گوڵ و دڵی گەنجانیش ئەتوێننەوانێت ئێوتی ئەمە باش بەڵێ مامۆسایەکی لە کارە هەرە گرنگەکانی تۆ کە چویتە ناو شۆڕشەوە ئەویش بۆ یەکەم اینجار لە ناو شۆڕشا دەستگای بێتەل دروزەکەی یعنی تۆ یەکەم کەس بوویت ئەکرێ باسی ئەومان بۆ بکەی بڵێ ئەو کاتەی کە من ئۆکۆڵێ سیمە کەوتە ناو پێشمەرگەوانێ دوای دەڕۆژ فەوجەکەی کە منی تیابووم لەگەڵ سێ چوار دەبابە و زرێپۆش و ئەمانە هێرشیان هێنا لە زاویتەوە بەرەو بامەرنی کە گەشتە نزیک بامەرنی لەوێ لەشکر ئەم بەرەوبەری جادەکانیان گرت بوو لێپرسراوی سەرەکی ئەو وەختە کە ئەوەن یەتۆ یادم بەرزانە بوو ناوی نەبی سەر ئاسن بوو ئەو نەبی سەر ئاسنە بە جەماعەتی وتە بوو هەتا من تەقە نەکەم کەس تەقە لە پۆلیس قۆی سەیار بوون کەس تەقان لێ نەکەم ئێتر کە هاتن ئەو جەماعەتانە و وانی ئەو فەوجە و لەگەڵ بەزە زری پۆش وشتیوە نەبی سەر ئاسن خۆی تەقەی کرد و جا دوای ئەوانەی تریش لەو شەڕا 45 پۆلیسی خۆی سەیار کوژرا سێ چوار ئەفسەریش ئەمە ساڵی 61 بەڵێ سێ چوار ئەفسەریش هەر جیران
یکی لوانه افسر بوکا لفوزکی من بو بله نای عبدالخالق عبدالعزیز بو دوائی لحکومتی بعثا زور پا یعنی پایشی برسی ورگو بو با مدیری امنی عام و مدیر شرطه عام و یعنی ستوار وزیفه بینید لو شرا ستوار جهازی بیتل جیرابو تماشام کرد بازش یعنی شکانو منش با برزاکه همو بوت یا منتن شکانو چون که با هوی اوانه دواکن توپ و تیاره بیت سروان یکیش یعنی ساق بود جهازشی رقم دوانزه بو ایده کورشیش خلقه و منطقیه بو مصطفی حسین ازم نوکشم نفسی او زور شارزه بو خوشی کارجری بیتل بو جهازه که گرت دستی خوی او بروسکی ورا گرت او وقتانه همو کراو بو بروسکه من ورا گرت اینی برکانی شر اینی شر لناو بروسکه کانه لناو شتکانی کجیرا او اوراقانه تیا بو که امریکی من لسرمنی نوسی بو بله نوسی بو یسش باش یتو بیرم علی منذ ان التحق معاون الشرطة شوكت اسماعيل حسن بالمتمردين العصاة الرمي يأتينا من جميع الجهات بلد. يعني لو كاتويك الشوكت شوتناو ياخي كانوانيا تقال لها موش فينكو بردواما اويش جواب ياوتواني علي كتقى بردواما وفتو بيش اول شهر نسيوت علي تقى بردواما شوان لجر تقى شوكت الناردو صاحب اليد يان كردو بله امریکا نه رکن دین احمد بو صاحب الیدیان کرد زور باشه ما مسایمه او چانه ولګین دوای باسی واکین کتو لګل او هاور یعنی ک لګل تابون شون ایوا جفرکانی حکومت او دزګاکانی مخابرات عراق او انتن شیا کردو اتان زانی ک چون جموجولا ک اثر بازن عراق بینرانو بیسلانی خوشوی زوچانه ولګرینو دین ولات دوباره سلاو برز اندریجه با پنجم ولدین لگل ماموستا شوکت ملا اسماعیل ماموستا اگه باسی او مامو که دستگاه بیتل که ام باسی اوت کرد که چندانه جیره و یو دستان پی کرد یو او که تا خودتان دعوتان لسر کرده اتی شورش کرد یا خود اوان پیان وتن که دستگاهشی بیتل دروس کن راضی بون راضی نبون لخیر هیچ لعنه هیچ کسی بمني نوت يا بأو مصطفى حسين محمد مبادرة كلا خو معنا أبو أو برسكي ورقرد همو برسكي كان لسرتا كراو أبو بلي بجفرن أبو تر داوايا أنا كرت كوا باني زو تارا بيتسر أو ديهاتانا ولا أنا كاتيشا دوايت أبوني بردو معناك بطوب سنگ سروانه لیمان بین اترین من سرسنگ او سرسنگ بله بله اله سرسنگ بله جهزور جاری اگل سنگ سراتی خواهی که برس کم با سرک برزانی پی خوش بو یعنی اوگا پی شکی ام ازانی که سبین او دی ام ایتیان قصف کره اتر رای سپارت و تی خبر بگیر بو او دیاتکانی تریش که بانی زو خلقه که بسنه دروانه بله مالکانی خواهن به جه بیالن بسنه بناری شاخه کن و اشکوت و شونانه وقتی واره فلا امش هر شونه کنی خواهن به جه به روش هر اتیادی اچونه نوشی و دول و کنالان و بله اگر اشکوت و اشکوت و نه با دامزنه جهازه کن واره که گره ما اگر برادرم با مالکان او مالکه امشی تیابوین به رشاش وقتانه زیادتر رشاش هم بکرده و ساروخیش با خانه کن او مالای اما با رشاشی لیر ابوانه بلمیچکه کن ببون ایتر صاحب مالکه او تی والا اما اگر ملامسا پیوانی نبی لگل حکومتا چوزان بانی بانی تاریت و توب منتیا گرنوانه خواه ملامت لم دنیاتی نگین ایتر نمو با هوی او جیهازه و یکه اما وزنین لدوی اوانه تر سرگ برزانی زور پی خوشحال بو زور جار علی شعبان ها بو که دائمه لگای بو اوی نربزانه چی هی چی نیا بروسکی تر هی اوانه حکومت هیچ وقت یک پیوندی یکت با شورشا با اوی
مفاوضات دروز بێشتی و تۆ لەبەرەوەی زۆر نزیکبووی ئاگاداریەوە هەبووی؟ بەڵێ، بە درژایی حکمی عەبدولکەریم قاسم لە کاتی ڕێژیمی عەبدولکەریم قاسمە سێ جار پەیوەندیان کرد. بەڵێ، جارێکیان ئێمە لە گوندێ بوون ئارزەخیان پێ و ئارزەخ و ئارماش، من لە ئارزەخ بووم، سەر بەرزانی لە ئارماش بوو، دێشی لە ولاتەوە بوو. جەماعەتێ هاتن برای ماخای ئاکۆیان برای عەباسی مەمەنداخا لەگەڵ ئەفسەرێکی کورد ناوی ڕئیس سەبری بوو. بەڵێ، لەگەڵ ئەو کاتانە کە عوبەیدوڵڵا بەرزانیش نەهاتوە دەرەوە لە بەخاوە، ئەویش لەگەڵیان نەهاتبوو کە عوبەیدوڵڵا. بەڵام دوای هەر لەلای ئێمە مایەوانە ئەوە نەڕێسوە لەگەڵ وەفتەکە. وەفتەکە زیاتر بۆەوە هاتبوون، یانی بەکە مەلەمسفا دێشی ئەسری بۆ ئەوان ئەکردنەوانێ و ئەو چگارانەی کە لەگەڵیایەتی چەکدا بنێن بۆ هەریەکان موچێشی باشی مانگانە ئەبڕێتەوانێ خان و بەریان بۆ ئەکرێ. یانی شتەکان زیاتر شتی شخصی و شخصی بوو. بەڵێ، ئیتر هەروە ڕێشنەوانێ، یعنی مەناوساوەتی من خان و بەرەم ناوێ و گوندیشم ناوێ ئێوە ملەتەکە ڕازی بکەن، ئەفۆیکی ئام دەر بکەن، ئەوانەی حەفسن بەرەڵا بکرن ئازادیەکە بێ هینی ڕۆژنامەوانی ئەو حزبانەی کە ڕاوەسن راوەن وەکو پارتیۆانە ئازادیان برێتە و ئازادیەکە بۆ هەموو عێراق بێ. با من بەتەنها بمێنمەوە لەو شاخە، جۆمانە من ئەوە جارچەند. جاری دووهەم ئەتوان بەڵێم جاری یەکەم عەبدولکەریم قاسم کە ئێشتا ئێمە لە مەتەقی زاویتە بووین لە مەتەقی لە چیای کەمەکا و نزیک بامەرنی بووین، عەبدولکەریم قاسم ئامیر حامی مووسڵی نارد، حەسەن عەبوودی ناوبوو. بەڵێ، وتی تۆ بڕۆ مەلام سوار ببینە، بەڵام لە نزیک فلان پردەوانێ پردێ هەبوو لێوێ بەس جۆگەیەکی گەورە ئاڕێسۆمانە ئاوێشی ئەنی کە تەنالە بەهارانە ئای پیاڕە و توی لێوێ بن. بەڵام مەلام سوار کە خەبەری زانی وەفدێگێت علی ئەسکەری نارد بۆ نزیک ئەو شوێنەی کە وەفدەکە هات حەسەن عەبوود، وتی بیان هێنە بۆ ئەم شوێنە، شوێنێکی تر بوو نزیک دارستانی بوو. ئیتر لەوێ حەسەن عەبوود لەگەڵ مەلامسۆوانە دانیشتن، پێنج دەقەی پێ نەچوو دوو تارە هاتن ژێر پردەکەیان بردومان کردو بە ساارۆخ و بێژان. بەڵێ، مەلامسۆ بە حەسەن عەبوودی وتی چاولێ ئەگەر من بە قسەی تۆم بکردا لێەوە، ئێستا هەردووکمان کوژرا بووین. جادوای حەسەن عەبوود کە چوو بوو بۆ بەخا، عەبدولکەریم قاسم پێوت بۆ چوی بۆ وا دوور ڕۆشتی، وتی وەڵا من لەوێ ئیتر تەختە لە ئەمری ئەوان بوو، منیان بەر بۆ ئەو شوێنە. وتی بۆ مەلامەسفان نەکوشت تۆ دەمانچێ پێ بوو. وەڵایە حەرەز بە دەوروپشتیە و بە دەوروپشتیەوە ئەنە من چۆن دەتوانم دەزۆرم بۆ دەماچم لێ تووڕە بوو. ئەوە جاری یەکەم. جاری دوو هەمەوەی لای ئەرزەخ و ئەرمەش. جاری سێ هەمیش کێمە گەیشتین لە مەتەقەی بێتواتە، پەڕی نەوانێ و هاتی بەلای بێتواتەوە، لە بێتواتە بووین، جوابیان نارد ینی وەختی عەبدولکەریم قاسم بوو کە ئێمە ئەمانوێت دەرگای وتوێش بکرێتەوانێ و ئێوە چیتانێ و ئەم نەوەشانە. ئیتر مەلامسەوەتی باشە با بێن، خوالێ خۆش و عومەر دەبابە و لەگەڵ عەلی حەمدی و لەگەڵ مەلا تاهایەکی شەبوو، ئەویشە ئەندامی لجنی مەرکەزی بوو، وتوان ئەو وەفدەی کێیێت ئەگەر سابت بێ ئەبێ لە عەقید مقدەم زەعیم کەمتر نەبێ. مەلامسەوەش فەرمووی وتی وەڵا ئەگەر عەریفێشیش بنێرن کە ئەو سەلاحیەتی هەبێ قسە لەگەڵ منابکە، من بەرەو پیری ئەچم و لەگەڵشی دا ئەنیشم. شتەکە بۆ مەسەڵحەتی ملەتی کوردی مە لە نزمەوە نیشان ناگەڕێن، وەفدەکە باڵا بێ هەرچێ چۆنی بکە، حکوومەت هەموو متمانەیەک و سەلاحیەتێکی یابێ بۆ کەسەی ئەمەی بینین. ئەو سێ جارە، ئەو سێ جارێ لە وەختی عەبدولکەریم قاسم هەتاو کاتی عەبدولکەریم قاسم ئەکوژێ. بەڵام لەو منتیقی بادینان بە تایبەتی ئەو کاتە شەڕی گەوراکرا، ئێوەش بە تایبەتی لە ڕێگەی شیکردنەوەی جفرەکان ئەوانە ئاگاداری جم و جوڵی تا ڕادێکی زۆر هێزەکانی دوژمن بوون.
شەڕی کانی ماسی و ڕاکردنی 200 چەک دەربوون ناو خاکی بڵین باکووری کوردستانەوەی کە لە هینا پێڵێن سنووری تورکیا ئەمە چۆن بوو بۆچی ئەو چەکداران ڕایان کرد بۆ ئەوێ شەڕی هەرە گەورە لە زاخۆ بوو لەژێر یادی ئێستا سوارە کە زۆر چاب و کولی هاتوو ئازا بوو هەتا ئەگەر زۆر بگەڕنەوە دواوە جارجان فەیسەڵ ئەنساری قایەت فرقی دوو ها بۆ لای مەلام سوال لە ڕانیە وتی ئەمەوێ ئێستا سوار ببینم هێژوتی بۆ وتی ئاخۆت لە تەحیە ئەسکەریە وتی سلاوێکی ئەسکەریانەی بۆکەم وتی بۆ وتی وەڵا کە ئەو لە گەلی سپی بوو ئێمە دە جار خێتەی خۆمان گۆڕی پلانی خۆمان گۆڕی کە جێگەکەی پێبەجێ بێڵین هەر نەمانتوانی جا ئەو شەڕی گەورە لا ئێستا سوار بوو تاوان ژمارەیەکی زۆر ئەفسەر و ئەمانە گیران تۆپ و جبەخانەوە ڕەشاشی گەورە بەڵام ئەوەی هینی جاشەکان ئەو سە پجا دووسەر کە زیاتر کە ئێمە گەشتە منتەقەی کانی ماسی ئەوان لە مرکزی ناحیەکە بوون مدیری ناحیە و مەمو مرکز و دام و دەستگای ئیداری ئەوێ لەگەڵ ئەو چەگارانە هەموو بە چیای سەری زێری پیاڵێن چوونە ناو تورکیاوە کە وەکو چوونە ناو تورکیاوە تا بنەوە چیایشی سەخت بوو ساڵ دوانزەی مانگ ئەو چیای سەری زێر بەفری پێوەیە زۆر ئاسیتر و سەختترە لەو چیانە ئێرە مەلەم سوە فەرمووی وتی کاغەزێ بنووسن بۆ ئامیر مەخفەری وەزام جوڵەمێرجی ناوبوو کە ئەگەر لە ماوەی 24 ساعتە ئەو چەگارانە نەکەنەوە بەم دیوە ئێمە یین شوێن دوژمنی خۆمانەکەوین هەتا ئەنقەرە ئێمە حاقی حکومەتی و دامەدەستگای تورکیامان نییە ئێمە دووی دوژمنی خۆمانەکەوین کە هازەکە من و عەلی ئەسکەری نووسیمان من کردم بە ئینگلیزی وانە ئەشرەف ئامێدیش ئێژ لەگەڵ جەماعەتێکە بردی بۆ سەر سنوور و ناردیان بۆ مەخفەرەکە دوایشی بۆ گەڕانەوە ئەوانە یاخۆ تورکیا دەریکردن دوای 24 ساعت کەمتر وەختە بڵێم دوای 12 ساعت شۆ بوو ئێمە لە دەی کانی ماسی بووین تەماشامە کرد لە شاخەکە لایت بەدەست یەنە خوارەوانێ هەمووشی بەفرە ئەو شاخە بەڵام لایتەکان ئێزگار زۆرن مەلام سەوتیەوە جاشەکانن ئێوە ڕیان لێ بگرن بۆ ئەوەی بکەونە ناو پێشمەرگەوە ناو لەشکرانە زۆر باشە مامۆسا ئێمە کۆتایی بە مەڵخەیەنین لە ئەڵلقەی داهاتوودا باسی کۆمەڵێک شتی ترەکەین بە تایبەتی ئەو پرۆپاگەندانەی کە عەبدولکەریم قاسم لە ڕادیۆ ئەوانەوە بڵاوێ کردەوە ئایا کاریگەری هەبوو لەسەر شۆڕش بۆ دوایەوە هاتنی وەفتی حیزبی شیوعی بە سەرۆکایەتی کاک عەزیز محەممەد بۆ لای جەناوی بارزانی و کۆمەڵێک باسی تر ئێمە لە ئەڵلقەی داهاتوودا درێژە بە دیدارەکەمان دەدەین بینەران و بیسەرانی خۆشەویست بەم شێوەیەتی نەکۆتایی ئەڵلقەی ئەمجارەی بەرنامەی پەنجەمۆر پێکەوە ئەڵلقەی پرۆمۆی ئەڵلقەی داهاتوو دەبینین و بەخواتان نەسپێرم لەسەر ئارەزووی هەموو ملەتی کورد لە 30 ملیۆن لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ئێوە چۆن چۆنی پەیوەندیتانەکرد بە تایبەتی لە بینی بڵین بادینان و سۆران و لە ڕێگەی ئێوەیان توانی پەیوەندی بەیەکەوە بکەن کەرکووک هەیەتێکی زۆر گەورەتری لێبوو هەیە ئەرکانی تورکیا ئێران پلانیاندا ئەنا کە چۆن بیان بۆ کوردستان زیاتر باسی فواد عارف و بابا عەلی شێخ مەحموود و ئەماناکرێ بارزانی بۆچی بڕوای بەوانە هەبوو وتی ئەگەر ئێوە ئەتانەوێت دەنگتا بگا بە دەرەوە پێویست وایە ئەرستان بەدەستەوە بێت ئەو ڕۆژنامە نووسە بیانیانەی کە هاتن بە چم مەبەستێگە هاتن شوبهی ئەوان لێ کرا کامە بۆ مەبەستی نێرابن چو لە ئێران و چو لە تورکیاوە من ناوم شوکەتی مەلا سمەیلی حاجی حەسەن ئاغایە بەشداریەکەم لە پرۆگرامی پەنجەمۆر ئەم ڕووداوانەی کە باسم کردووە ڕاست و دروستن هیچ پێچوو پەنایەکی تیان نییە بۆ خزمەتی ملەتەکەمە